نزیکەی ساڵێک لەمەوبەر کاتێک جەنگ بەرۆکی وڵاتەکەی ئەوی گرت و ئاوارەی بەرۆکی خەڵکی ئۆکراینای گرت. ئەو کات کە درێسی مانچسترسی لەبەردابوو لە یاری یانەکەیدا بەرامبەر ئیڤرتۆن بە گریانێکی بەکوڵەوە دەرکەوت و سەرنجی هەمووانی بەخۆی ڕاکێشا. ئەو یەکێک بوو لە ئۆکراینیانەی خەمی سوتانی وڵاتەکەی و لێقەومانی خەڵکەکەی ئەویان بە برینێکی قوڵ سپارد. ئەو ئۆلێکساندەر زینچینکۆیە، بەرگریکەرە جۆکەرەکەی ئێستای ئارسینال. ئەو دەڵێ ئەو شەوەی هێرشی ڕووسیا بۆسەر ئۆکراینا دەستی پێکرد، هاوژینەکەم بەدەم گریانەوە لە خەو بە ئاگای هێنا بگوتی وەرە تەماشاکە، وڵاتەکەمان بەرە وێرانبوون دەچێت. زینچینکۆ دواتر ڕاشکاوانە گوتی ئەگەر ڕێگریەکانی هاوژینەکەم نەبووایە، بە دڵنیاییەوە دەگەڕامەوە ئۆکراینا و دەچوومە بەرەکانی جەنگ. زینچینکۆ ئەگەر چی جەنگ لە وڵاتەکەیدا زۆر ئازاری داوە و وەک خۆی دەڵێ سوودی کەسیشی زۆر پێگەیاندووە. جەنگی پێشووی نێوان ڕووسیا و ئۆکراینا لە ساڵی 2014دا ماڵباتەکەی ئەوی ناچار کرد کە بڕیار بدەن وڵاتەکە بەجێبهێڵن و ڕوویان لە ڕووسیا کرد. ئەو لەوێ یەکەم هەلی دەرکەوتنی و یاریزانی پیشەکەت بە هەڵکەوت و پەیوەندی بەیانی ئۆڤای ڕووسیەوە کرد. زینچینکۆ لە تەمانی 8 ساڵیدا لە شوێنی لەدایکبوونی خۆی لە ناوچەی رادۆ میشل هەرزوو پەیوەندی بەیانێک کاربات یا رادۆ میشلەوە کرد و لەوێ زۆری نەویستا وەکو هەمووان بڵێن ئۆکراینا دەبێتەوە خاوەنی شیڤچینکۆیەکی دیکە. ساڵی 2010 بەهرە دۆزەرەوەکانی یانەی شاختار دۆنێسک سەرنجی ئەویاندا و هەرزوو ئەو منداڵی ڕۆژێک لە ڕۆژان لە ژوورە داخراوەکەی ماڵەکەی خۆیانەوە بەردەوام یاری بە تۆپ دەکرد بۆ یاریزانی گەورەترین یانەی ئۆکراینا. زینچینکۆ لە شاختار بەخت پشتی دێکرد. ئەو لە کاتێکدا خەونی بەیاریکردن بۆ تیپی یەکەم یانەکەەوە دەبینی، ڕاهێنەرەکانی پێیان ڕاگەیاند کە ئەو دەبێت لەگەڵ تیپی لاواندا بەردەوام بێت. ئەگەر بە بڕیارەکەی ئەوانیشەوە پابەند نەبێت، گرێبەستەکەی هەڵدەوەشێننەوە. هەڵای سانی جەنگ لە 2014دا هەلی ئەوەی بۆ ڕەخسان لەگەڵ ماڵباتەکەیدا ڕوو لە ڕووسیا بکات و ژیانێکی نوێ دەست پێ بکات. لەیانەی ئۆڤا گەنجە و بێئومێدکراوەکەی شاختار هەر زوو درەوشایەوە و سەرنجەکانی بۆ خۆی برد. ساڵی 2016 مانچستر سیتی بەرامبەر تەنیا 1,700,000 پاوەند گرێبەستیان لەگەڵدا کرد، بەڵام ناچار بوو بۆ ماوەیەک پەیوەندی بە ئایندهۆڤنی هۆڵەندیەوە بکات و دواتریش بگەڕێتەوە مانچستر سیتی. زینچینکۆ لە ماڵباتێکی هەژارەوە هاتووە، ماڵباتێک کە لە بنەماوە ئەوەیان لە ڕوحدا چەسپیوە کە مرۆڤ بەرهەمی کارکردن و ماندووبوونەکانی خۆی دەخوات و پێویستی بە هەوڵدانی تاقەتپەڕۆکێن هەیە بۆ ئەوەی بگات بە ئامانجەکانی. ئەو کاتێک چاوی کردەوە باوکی خۆی بینی سەرقاڵی جەنگان و کاری ڕۆژانەیە لە پێناو دابینکردنی قوتی ڕۆژانەی کوڕەتاقانەکەیدا. باوک تەنانەت دەتوانی تێچووی خوێندنی ئەو لە قوتابخانە دابین بکات. کاتێک ئەو هەلەی بۆ هەڵکەوت بشێتە قوتابخانەوە بخوێنێت کە یانەی کاربات یا رادۆ میشل وەک بەهرەمەندێکی منداڵ گرێبەستیان لەگەڵدا کرد و ئامادە بوون تێچووی خوێندنی ئەو دابین بکەن. ئەو گوتوێتی ڕووداوەکان ژیان و چەرمەسەریەکان فێریان کردم. مرۆڤ ئەگەر یەک لە سەدی جەستەی بەهرە بێت دەبێ 99%ی دیکەی بە هەوڵدان و کاری تاقەتپەڕۆکێن لە خۆیدا دروست بکات. تۆپی پێ زۆر گۆڕانکاریان لە ژیانی زینچینکۆدا دروست کرد. ئەوە تۆپی پێ بوو ئەوی لە برسێتیەوە بەرەو تێری برد. هەر تۆپی پێ بوو ئەوی لە بێئومێدیەکانی بێبژبوون لە خوێندنەوە بردەسەر کورسیەکانی نێوپۆل. لە کۆتاییشدا تۆپی پێ بە هاوژینەکەی ناسا. ساڵی 2020 کاتێک ئەو لەگەڵ هەڵبژاردی ئۆکراینادا بەشداری لە سەرکەوتنی گەورەی ئۆکراینا بەرامبەر بە سربیا کرد لە پاڵاوتنەکانی یۆرۆ لە چاوپێککەوتنێکی ڕۆژنامەبانیدا لەگەڵ فلات داسیدان، ئەو زۆر هەڕەمەکیانە ماچێکی قوڵی ئەو خاتونە ڕۆژنامەبانی کرد و ئەوە سەرەتای دروستبوونی پەیوەندی نێوان ئەو دوانەیە بوو. فلادا ئێستا هاوژینی زینچینکۆیە. ئەو ئێستا ڕۆژنامەبانێکی بەناوبانگ و ناسراوی ئۆکراینایە. ئەو پێشتر مەلەزان بۆ چەندین میدالیای جیاوازی بەدەست هێناوە. لەگەڵ زینچینکۆدا ڕۆژە ڕۆمانسیەکانی خۆی بەڕێ دەکات. وەک ئەو گوتوێتی هەوڵ دەدەین هاواهەنگ بین. کاتێک دەگەڕێینەوە ماڵەوە ئارام بین و ژیانمان بە ئارامی بڕێ بکەین، چونکە ئەوەی دەمانەوێت سەرکەوتن و درەوشانەوەی زیاتری زینچینکۆیە. هەردووکمان لە وڵاتێکەوە هاتووین، ئێستا بریندارە و خەڵکەکەشی ئاوارە و دەربەدەرن.